پێشم کەوە بڕۆ لشکە وەرە دانیشە وەرە وەرە ئێستا پێم رێ ئەو فەلاحە کێ نامەی لۆ تو ناردیە لە ژیانم یەک فەلاح هەبووە کێیە ئەو فەلاح هاوسەرە کۆنەکەم خیانەتم لێ دەکەی نەرمین لە بیرت چوو لە گوندی لە ماڵی مامت کەتبووی بێوەژن بووی لە ڕایە ئەو خودایە ئەتوم خواست بوومە داکت بوومە بابت بوومە هەموو کەست. بۆ بێوەژنیم بە چاودا دەدەیەوە. ئەدی ئەو نامەیە چی بخینەوە بزانم چی دەوێ دا بخینەوە دای هۆتێل گردەی بە جوانی بخینەوە. بۆ نەرمین خان. بەڵێ نەرمین خان وای بابا دەی. بەڕاستی تۆ ژنێکی میهرەبانی. بەڵێ زۆریش میهرەبانی ئاگام لێیە دیارە بەریتان زۆر باشە. بخینەوە بخینەوە. بەڕاستی تۆ ژنێکی غەدر لێکراوی. بەڵێ غەدر لێکراوی بزانێ هەتا کێشەی ناو ماڵی مت چلۆ باس کردیە بخینەوە. نازانم ئێستا دۆخت باشە یان خراپە بەڕاستی من غەدرێکی زۆرم لێ کردی بەبێ هۆ تەڵاقم دای. بەرێ دیارە جەنابی دەیەوێ دیسان بێ تەڵاقی وەرگرتەوە ئەتوی مارە بکاتەوە وانیە؟ بخینەوە ملشکا بخینەوە. وەختی گریانی نییە پێت دەرم بخینەوە بخینەوە ئەوی دەرم وەرە کێوە وەرە شوان کورە شوان وەرەوە تو لە چی وەرە کوڕم ئەو نامەیان بۆ وردی لۆ بخینەوە دەی دەی ئەوەن جۆم لێ ڕاگرتی ئەوایی دی ئەوانی بڕۆ ئەوایی دی میهرەبانی بەڕاستی تۆ ژنێکی غەدر لێ کورە دەم هەستە بڕۆ هەستە بڕۆ نەرمین ئەخ لە دەست و نەرمی وەرە دانیشە وەرە وەرە ئێرە ئەوەندە گرینۆک مەبە ئەوەندە حەزت لە گریانێ نەبی ئێستا چم لێ کردی ئەو نامەی تەواو کە لە بۆم زوو ئێستا منداڵی ژنەکانم گەورە بوونە لەسەر میرات بەشەڕ هاتوون هەموو هاوسەرەکانم بە ناوی یەک کەوتوون لە سەرۆک عەشیرەتیش لایان داوم ئێستا هیچ هاوسەرێکم لا نەماوە من سەری خۆم هەڵگرتووە و لەم مەملەکەتە نەماوم. تەنها ژنێک کە لە ماڵی دونیای نەویست و خزمەتی دەکردم تۆ بوویت. بەڵام براکانم بۆ تۆڵە کردنەوە تۆیان قوربانی کرد. من تۆم دەویست. ژنێکی بە ڕەوشت و بە کەرامەت بوویت. لە خۆم نابوورم. ئەو غەدرە گەورەیەم لە تۆ کرد. گەردنم ئازاکە. خانوویەکم بەجێ هێشتووە. وەکالەتم بۆ پارێزەرەکەم کردووە کە بیکات بە ناوتەوە. ئەوەش ژمارە تەلەفوونەکەیەتی. ژنەکەم بمبورە بە قورعان دڵم لۆ بۆ هەزار شتی چوو بە قوربانت بم یعنی ئێستا ئەو قسانە هەموو لەناو وەرەقەی نووسرایە بەڵێ هەبوو لێرە نووسراوە دە هەستە ڕوحەکەم هەستە با بچینە مالی مورادی جیرانمان تەلەفۆن لۆ ئەو محامیەی بکەین دە هەستە دەی نایەم تۆ بەڕاستیتە کچەوە ژیانە مە تێداینە بە قورعان ئەوڕۆ ناسبەی بەسەرماندا دەڕوخێ هەستە بە قوربانی دەم هەستە با بڕۆین دەی من خانووی پیاوێکم ناوێکەوە هەموو غەدرەی لە من کرد پێت دەرم هەستە با بڕۆین. من نایەم. نایەی؟ نایەم. ئەوە ئەم بە خۆم دەڕۆم. دەچمە ماڵی مڕادی تەلەفۆن لە بۆ ئەو محامیەش دەکەم. خانیەکەش بە ناوی خۆم دەکەم. بڕۆ. نەخێر ناچی. دەچم. من خانوی ئەو پیاوەم ناوێ مەچوو. ئەتوو ناتەوێ ئەمن دەمەوێ منداڵم هەیە ئەوە ڕۆیشتم. ها. دایکە گیان بۆچی دەگریەی؟ هیچ نیە کوڕم هیچ نیە. دایە لۆ دەگریەی؟ هیچ نیە کوڕی من. دایکە باوکم زۆر دەگەڵمان خراپە. نا زەمی باوکت مەکە کوڕی من.